گفتگۆکەین لەسەر کار و چالاکیەکانی سنتەری هەماهەنگی هاوبەشی پارێزگای سلێمانی. بابزانین کارەکانیان چییە، چۆن ڕۆژانە کارەکانیان ڕاییەکەن، پەیوەندەکان لە چ سنوورێکەوە وەرەگرن، یعنی سنووری کارکردنیان چەندە. گفتگۆکەین لەگەڵ زۆر بەڕێز ڕایدی پۆلیس ڕێباز کەریم، جێگری بەڕێوبەری سنتەری هەماهەنگی هاوبەش لە پارێزگای سلێمانی. کاک ڕێباز سڵاو لێ بێ، بەخێراتی. زۆر زۆر سپاس. بەخێر بێ سەرچاو. ئەگەر پێم بڵێ سنتەری هەماهەنگی هاوبەشی پارێزگای سلێمانی سنووری کارکردنتان کوێیە و کارەکانتان بە دیاریکراوی چین؟ زۆر سپاس. سنتەری هەماهەنگی هاوبەش لە پارێزگای سلێمانی یەکێکە لە سنتەرە گرنگەکانی ئەم شارە و لەم سنتەرەدا هۆڵی عملیاتی هاوبەش هەیە کام هۆڵە سنووری کارکردنیان 24 کاژمێرەوە بەردەوامی دابەش بوون بەسەر سێ وەجبە، سێ وەجبەدار وەجبەی لە 10 کارمەند پێک دێت. لەم هۆڵەدا هێڵی گەرمی ژمارە 100 هەیە کە وڵاتیان دەتوانن لە یەک کاتدا چوار هاوڵاتی پەیوەندیمان پێوە بکات کە ژمارەیەکی فریە، پێویستی بە هیچ جۆرە باڵانسێک نییە و دەتوانن داوای هەر جۆرە هاوکاریەک بکەن یاخود هەر پێویستیەکیان پێویست بێت دەتوان داوا بکەن و ئێمە لە خزمەتیان نابی. ینی بۆر پێویستیەک پەیوەندی بکەن بە ژمارە سەوە، ئێوە هاوکاریانەکەن؟ بێگومان. باشە، ئێوە با بڵین خۆتان هەڵەسن بە بۆ نمونە کەسێک ئاگر کەوتوتەوە، پێویستی بە هاوکاریە، تەلەفۆنەکە بۆ ژمارە 100، ژمارە 115 نازانێ، ژمارەی بەرگری شارستانی، ئێوە خۆتان تەلەفۆن بۆ بەرگری شارستانیەکەن یان هاوکارێکی ئێوەیە؟ ئێوە ئەوەیە ژمارەکەی ئێنێ؟ خۆی ئەرکی ئەم سنتەرە چیە؟ ئەرکی ئەم سنتەرە هەر لە title ی ناوەکەیە خاڵی بێگەیاندنی هاوڵاتیان و دامودەزگا حکومیەکانە لەلایەک و لەلایەکی تر بێگەیاندنی سەرجەم دامودەزگاکانی پارێزگای سلێمانی و پارێزگاکانی تر. کاتێک هاوڵاتیەک پەیوەندی بە ئێمەوە ئەکا پێویستی بە هەر جۆرە زانیاری و هاوکاریەک بێ، ئێمە لای خۆمانەوە کارئاسانی بۆ ئەکەین، ئەیگەیەنین بۆ شوێنێک کە کارەکەی لەوێیە و بەدواداچوونیش بۆ کارەکەی ئەکەین بە بەردەوامی. واتە ئەوە نییە ئێمە بە ژمارەکە بین بە وڵاتێکە، نە، ئێمە کارەکەی بۆ ڕایی ئەکەین، پێویستی بە هەر جۆرێک هاوکاری بێ وە لە هەر شوێنێکی تر بێ ئێمە تایبەت ڕوبەڕووی ئەو لایەنەی ئەکەینەوە. یعنی هەر ڕووداوێک ڕووبا، هەر ڕووداوێکی هاتوچۆ، هەر شتێک ڕووبا پەیوەندی بکا بە ئێوەوە. شەرت نییە هەر ڕووداو. ئێوە ڕێنمایی یەکەن. بە تەئکید شەرت نییە هەر ڕووداو بێ. خاڵی جیاکاری ئێمە لەگەڵ شوێنەکانی کە ئەوەیە ئێمە تایبەتمەند نین بە جۆرە کارکردنێکەوە. ئێمە هاوڵاتی پەیوەندیمان پێوەکە پێویستی بە زانیاریە. چ زانیارێک بۆ نمونە؟ بۆ نمونە پێویستی بە ناونیشانی شوێنێکە، پێویستی بەوەیە کە لە پارێزگایەکی کە ئەگەر حکومیش نەبێت جێگەکە؟ حکومیش نەبێت. ینی بۆ نمونە ناونیشانی پزیشکێکی بێ لە شاری سلێمانی؟ بە تەئکید. ئێمە ئەگەر تەلەفۆن کا بۆ سا؟ تەلەفۆن بکات ئێمە هەموو جۆر هاوکاریەکی ئەکەین. جا هەر جگە لە پارێزگای سلێمانی ئێمە لە پارێزگای هەڵەبجە لە قەزا و ناحیەکانی وەکو چەمچەماڵ، پێنجوێن، ڕانیە، کەلار ئێمە سنتەرمان هەیە 24 کاتژمێر ئەوانیش لە ئەرکدان. لەبەرەوەی پارێزگای سلێمانی سنووری جوگرافی زۆر زۆر فراوان بووە، ژمارەی دانیشتوانی زۆر بووە، ئێمە ناتوانین پێ ڕاناگەین کە بە تەنها بە ژمارەیەک خزمەتی هاوڵاتیان بکەین. بۆیە هاتوین پێنج سنتەریکەمان کردوێتەوە بۆی هاوڵاتیانی ئەو سنوورانە ڕاستەخۆ پەیوەندی بە سنتەرەکانی خۆیانەوە بکەن. هەموو شێر ژمارەکە سا؟ نا. ژمارەکە جیاوازە؟ ژمارەی سنتەری شاری سلێمانی سەدە، ئەوانیش ژمارەی تایبەت بە خۆیان هەیە. یانێ گەر هاوڵاتێک بۆ نمونە لە هەڵەبجە تووشی پێویستی باوکاری بێ، ژمارەکە چەنە لەوێ؟ لێ ژمارە 500مانەیە، هێڵی گەرمە لەوێ. جگە لەوەی کە ئەتوانێت پەیوەندی بە ژمارە 100یشەوە بکە، ئەتوانێت پەیوەندی بە سنتەرەکەی خۆشیەوە بکات. سنتەرەکەی بەڵێ، ئەتوانێت پەیوەندی بە بۆی خێراتر با بڵێین. بە تاکید. بەس ئەگەر نەیزانێ ژمارە 100 ژمارە 100 ئێمە هاوکاریەکەین. لای خۆمانەوە کارمەندەکان ڕاسپێرین کە پەیوەندی پێوە بکەن. باشە. کۆمەڵێک زانیاری لەبەردەستە، پێم خۆشە بزانم وەڵا ئەمە ئاماری ساڵی 2022. باشە. لە ساڵی 2022 5362 پەیوەندیمان پێوە کراوە کە ئەمانە هەمووی ڕووداو بوون ڕوویان ناوە. 5362. ئەگەر ئاماری مانگی سێی ئەم ساڵ وەربگرین 438 حاڵەتمان هەبووە. تا مانگی سێ یان بەس مانگی سێ؟ بەس مانگی سێ. بەس مانگی سێ. 438 حاڵەتمان هەبووە. ئەم حاڵەتانە هەمووی لە سەنتەری شارا نەبوون. زۆر حاڵەتمان هەبوو ئێمە لە دەرەوەی پارێزگای سلێمانی بووە. لە ناوچەکانی خوارووی عێراق بووە. ئێمە هاوکاری ئەوان ئەو هاوڵاتیانەش دەکەین کە پەیوەندیمان پێوەکەن. لەو زانیارانەی بەردەستە لەوێ نووسراوە با بڵێین داواکارەکان چی بوون؟ ئێمە کە هاوڵاتیەک پەیوەندیەکە پسوڵەی تایبەتیمان هەیە، ئەو نوێنەرەی کە پەیوەندیەکەی وەرەگرێ. لە پسوڵەی تایبەتیا تۆماری ئەکا کە بەپێی جۆری کارەکەی ئەدرێ بەو نوێنەرەی کە تایبەتمەندە بە کارەکەی ئەو. یعنی ئەو کەسەی کە ئەو کارمەندەی کە پەیوەندیەکە وەرئەگرێ خۆی کاری لەسەر ناکات. ئێمە کارمەندەکانمان هەرێکە و نوێنەری یەکێک لە دەزگا ئەمنی و خزمەتگوزاریەکانن. بەپێی جۆری کاری هاوڵاتیەکە ئەدرێ بەو نوێنەرە، ئەو نوێنەرە بەرپرس ئەبێ لە کاری ئەم هاوڵاتیە. هەر لە ڕاسپاردنی لایەنی پەیوەندیدار و بەدواداچوونی هەتاکو بە ئەنجامگەیاندنی کارەکەی ئەم کارمەندە لەسەر هێڵە بێ لەسەر ئەو لەگەڵ ئەو هاوڵاتیەیە. بەردەوام لەسەر تەلەفونەکان 24 کاژمێر. یعنی وەس ئەو کارمەندی کە لەوێی تر سەر قاڵ بوون و ئەوەی نییە. ئێمە لەو کاتەیە کە لە دەوام بەتەکی لەو 24 کاتژمێرەیە بەردەوام لە ئەرکدایە و لە حاڵەتەکانی کە بۆ نمونە لە 24 کاتژمێری ڕابردووە بۆی ئەو شەپۆلی بارانبارین ئێمە ژماری کارمەندەکانمان زیاتر کرد لەبەرەی ژمارەیەکی زۆر زۆر هاوڵاتی پەیوەندی پێوە کردین و جگە لەوە ئێمە سنتەرەکەمان ئەندامی لیژنەی فریاگوزاری خێرایە لە قایمقامیەتی سلێمانی لە هەر بارودۆخێکی ئاوا کۆبوونەوە فراوان ئەکرێت ڕێنمایی تایبەت ئەدرێ بە کارمەندەکان بۆی کە چۆن هاوکاری هاوڵاتیان بکەن و پێویستیان بە هەر جۆرە هاوکاریەک بێ بەدەر بێ لەو ڕووداوانەی کە ڕۆیە ئێمە لە خزمەتیان نابی. پێم خۆشە دڵنیام بینەرانیش ئێستا حەزەکەم بزانن بۆ نمونە لەو لە مانگی سێیە داواکارەکان زیاتر چی بوون؟ ئەوەی کە زۆر زۆر هەبوو بێ ڕووداوی هاتوچۆ زۆر زۆر هەبووە لەگەڵ کێشەی کۆمەڵایەتیە ئەم دوو حاڵەتەمان زۆر زۆرە ڕووداوەکانی کە زۆر ڕووداو هەیە کە ئێمە لێرە من ناتوانم ئاماژەی پێ بم لەبەرەوەی کە لەبەر لایەنی یاسایی ئەینا بەردەوام ئێمە پەیوەندیمان پێواکرێ زۆر جار ئێمە پەیوەندی هاوڵاتی پەیوەندیەکە کە ینی بەدەر لەو لەو ڕووداوانی کە لای ئێمە تۆمار کراوە ئێمە وەکو بەدەمۆچوونی هاوڵاتەکە ئەبێ ئەکاری بۆ بکەین و لە خزمەتیابی. بۆ کێشەی و کێشە و گرفتی خێزانیش بامان شێوە پەیوەندیتان پێ بکەن بۆ نە خانمێک گەستەکات توند و تیژی بەرامبەرەکرێ بۆ حاڵەتانە ژمارە سە. بە ژمارە سەد پەیوەندیەکەن و حاڵتانشمان زۆر زۆرە ئێمە لە ڕێگەی خۆمانەوە بەڕێوەبەرایەتی توندوتیژی ئاگادارەکەینەوە بە سوپاسەوانیش بە زووترین کار دەچن بەرەم هاوڵاتیەکەوە یعنی ئەوەی جێگەی دڵخۆشیە لە پارێزگای سلێمانی ئەوەیە یعنی بەڕێوبەرایەتەکان زۆر بە دڵسۆزیەوە یەنە پێشەوە ئەوە نییە هەر شوێنێک کە تایبەتمەندی ئەویش نەبێ بڵێ وەڵا کاکە ئەمە کاری من نییە تەلەفۆن بۆ فڵان شوێن بکەن نا ئێمە چی سنتەرەکەی ئێمەوە هەموو سنتەرەکانی کە هەر هاوڵاتێک پەیوەندی پێوە بکات کاری ئەویش نەبێت کاری بۆ ئەکات کاری ئەویش نەبێت تایبەتمەندی ئەویش نەبێت کاری بۆ ئەکات لەبەری هاوڵاتێکە دیارە پێویستی بۆ بۆ معلوماتی بۆیە تەلەفۆن ئەکە ینی ئەوە نییە جیاوازی سنتەرەکانی پارێزگای سلێمانی لەگەڵ شوێنەکانی کە ئەوەیە یعنی ئەوەی جێگەی دڵخۆشیە هاوڵاتی لە سلێمانی لە پارێزگای سلێمانی ئەتوانێت بە یەک تەلەفۆن چی بێ بۆی جێبەجێ بکرێت بە یەک تەلەفۆن چی بێ بۆی جێبەجێ بکرێت لە هەر کاتێکدا بێت. باشە گەر گلەیی و ڕەخنەیەکی هەبێ لە یەکێک لە فەرمانگەکان بەم حاڵەتانە ناتوانێت پەیوەندی بکە؟ بەڵێ بەڵێ ئێمە زۆر جار ئەوەی کە هەیە تیژڕەوی سیارە حکومیەکانە لە سەرجارە ئێمە هاوڵاتی پەیوەندیمان پێواکە لایەنی پەیوەندیداری بۆ ئاگادارەکەینەوە و لە نەتیجەکەش هاوڵاتیەکە ئاگادار دەکەینەوە. بۆی نەزانێت کە ئەمە سیارێکی حکومیە کەسێکە مادەم حکومی ئێمە کاری بۆ ناکەین لە نەتیجەکەش هاوڵاتیەکە ئاگادارەکەینەوە کە چی بۆ کراوە باشە بۆی دڵنیا بن هاوڵاتیەکان. باشە کاک ڕێباز یەکێک لەو حاڵەتانە جاری وایە کێشەیە کە ڕوەیە بۆ نمونە ڕووداوێکی هاتوچۆ ڕوەیە ڕەنگە هاوڵا خۆتە زای خەڵکی ئێمە خەڵکێکی عاتفین و بەدەست و بردن بۆ هاوکاریکردنی یەکتر بەڵام زۆر جار کە یعنی ناوێرێت تەلەفۆن بکات لە کێشەی یاسایی دواتر ئەڵێ ڕەنگە تووشی کێشەی یاسایی بم یعنی بۆم حاڵەتانە چیەکەن هاوڵاتیەک کە تەلەفۆنەکە بۆ نمونە ئەڵێ ڕووداوێکی هاتوچۆ ڕوویاوە شۆفێرەکەی بێهۆشە ئەم حاڵەتەیە ژمارەی ئەم کەسە پارێزراوە یان بۆ ڕووداوەکان ژمارەکان ئەپارێزن لای خۆتان؟ ئێمە دڵنیاین بە هاوڵاتیان ژمارەکان و زانیاریان هەمووی پارێزراوە تەنها بە فەرمانی بەڕێز دادوەر ئەدرێ بەلانی پەیوەندیدار ئەینا ئەو تیمەی کە ئەچنە سەر ڕووداوەکەش زانیاری هاوڵاتیەکەی نادرێتێ ئەم هاوڵاتیە کە پەیوەندی بێوماکە هەموو معلوماتێکی پارێزراوە یعنی تووشی هیچ لێپرسینەوەیەکی یاسایی نابێت لە هەر کاتێکدا بێ بۆ هەر حاڵەتێک بێ پەیوەندی بە ئێمەوە بکەن کارەکە بێ بە کاری ئێمە هاوڵاتیەکە یەتە دەرەوە لە ڕووداوەکە. کارەکە بێ بە کاری سەنتەرەکەی ئێمە و بە کاری کارمەندەکانی ئێمە توش هیچ لێپرسینەوەیەک نابن. دڵنیاییان ئەدرێتێ و زانیارەکانیشیان پارێزراوە تەنها بە ئەمری دادوەر ئاشکرا دەکرێت. باشە هاوکاران پرسیاری واکەن ئەڵێ لە کاتی شەڕ و کێشەیەکدا دەڵێن هەندێک جاریانی هاوڵاتەکان ناوێرن پرسین با بڵێن تەلەفۆن کەن ئەوەندە لیانە پرسێتەوە تۆ کێی چیەکەی لەوێ ئەی تۆ بەشێکی لە شەڕەکە یان کێ لەو ناوەیە یعنی تا ئەم تحقیقە ئەکرێ لەو تەلەفۆنەیە زۆری پێچێ ئەوەی کە بە فعلی پێویستی بە هاوکاریە ڕەنگە هاوکارەکەی بە خێرای پێ نەگات. خۆی ئێمە ڕێنمایی کارمەندەکانمان کردووە کە هاوڵاتیەک پەیوەندیەکە پێویستمان بە زانیاری کەسی هەواڵدەر نییە ئێمە لێی ناپرسین ناوی تۆ چییە و خەڵکی کوێیت و لە کوێ کار ئێمە ئەومان ناوێت ئێمە زانیارەکەمانەوێت زانیارەکەی دروست بوو تیمەکان ئیشی خۆیانەکەن دروست نەبوو هەر کاری لەسەر ئەکرێ بەڵام ئەوە نییە بڵێ لانی یاسای وەربگرە ئێنا ئێمە پێویستمان بە زانیاری هەواڵدەر نییە کە زۆر حاڵەتمانەی هەواڵدەر تەلەفۆنەکان ناوی خۆشی ناڵێ هەر بەو ڕقەمەش کە ئەیکا ڕقەمەکەی خۆشی دائەخات یعنی ئێمە پێویستمان بە وەکوتم پێویستمان بە زانیاری هەواڵدەر نییە ئەگەر هاوڵاتیش زانیاری کەسی خۆی با لای ئێمە پارێزراو ئەبێت ئێمە دەستگایەکی ئەمنین یعنی هاوڵاتێکە بە کەسوکاری خۆمانی ئەزانین هەر زانیاریەک هەر شتێک لەبارەی ئەوە بێت لای ئێمە پارێزراوە بێت من دووبارە و سێبارە دڵنیای ئێم کار هاوڵاتێک پەیوەندی بە سەنتەرەکەی ماوەکە تووشی هیچ لێپرسینەوەیەکی یاسایی نابێت. زانیاری با لەسەر هەر گرفتێک. لەسەر هەر گرفتێک ئێمە بۆ کوتم پێویستمان بە زانیاری کەسی هەواڵدەر نییە چونکە ئێمە کار لەسەر ڕووداوەکە ئەکەین لەوانەیە ئەم هەواڵدەرە بە سوتفە لەو ناوچەیەوە تێپەڕی بێت ئێمە پێویستمان بەوە نییە لێکۆڵنەوە لەوە ناکەین تۆ کێیت کارت چییە لەوێ چۆن ڕووداوەکەت بینیوە نا ئەوە ئەرکی تیمەکانە کە ئەچنە سەر ڕووداوەکە ئەرکی خۆیانە هەڵسن بە ئەرکی خۆیان ئێنا ئێمە پێویستمان بە زانیاری کەسی هەواڵدەر نییە بە هیچ جۆر. هاوڵاتیان چۆنن بۆ هاوکاریکردنیەوە؟ زۆر زۆر باشە. زۆر باش. زۆر زۆر باشن جگە لە هاوڵاتیانی پارێزگای سلێمانی و پارێزگاکانی کوردستان ئێمە پەیوەندیکی زۆرمان لەلایەن هاوڵاتیانی بیانیەوە پێوەکرێت جا چی عەرەب بێ چی هاوڵاتیانی دەرەوەی عێراق بێ یعنی زانیاریکی زۆر باشیان هەیە لەسەر سەنتەرەکەمان. باشە ئێوە باسی ئەوەت کرد بە چەند زمان ئەتوانن وەڵام بەنەوە؟ ئێمە کارمەندەکان ئەوەی کە لە ئەرکدان زمانی عەرەبی زمانی ئینگلیزی و زمانی تورکیش جوابی هاوڵاتیان دەدرێتەوە. بە هەر سێ زمانە. بە هەر سێ زمانەکە جوابی هاوڵاتی دەدرێتەوە. باشە سیستمێکی ئۆتۆماتیکیە یان ناڕاستەوخۆ؟ نا هەر لە ڕێگەی ئۆتۆماتیکی نییە لەبەرەوەی ئێمە ناتوانین فریای ئەوە ناکەین چونکە لە یەک کاتدا چوار هاوڵاتی پەیوەندیەکە ئێمە مەجبور کارمەندمان داناوە هەڵسێ بەو کارە کارمەندەکان لێک کاتدا پەیوەندی چوار هاوڵاتی وەرەگرن و هەر کار بۆ هەر چوار هاوڵاتیەکەش دەکەن. یعنی سیستەمێکی ئۆتۆماتیکی نیە manual ە هەر کارمەندەکان خۆیان کارەکە ئەکەن. باشە یعنی چوار کارمەندی ئێوە بە بەردەوامی لە بە بەردەوامی چوار کارمەند پەیوەندی وەرەگرێ بەپێی جۆری تایبەتمەندی کارەکە ئەدرێ بە نوێنەری تایبەت. باشە لێرەوە چ داواکاریەک لە هاوڵاتیان ئەگەر بتەوێ بیکەی بۆی زیاتر هاوکاریەوە بن؟ وەڵام من داوا لە تێبینیەکت هەیە لەسەر ئیشەکە بە گشتی کارەکە؟ داوا لە هاوڵاتیان ئەکەم ئەم سەنتەرە بۆ خزمەتی ئەوانە 24 کاژمێر لارکدایە یعنی پێویست بە بە سڵەمینەوە ناکا لەوەی کە تووشی لێپستینەوەی یاسایی بن زانیارەکانی کە ئاشکرا بکرێ هەر کاتێک بۆ هەر جۆرە ڕووداوێک بۆ هەر زانیارێک پەیوەندیمان پێ بکەن ئێمە لە خزمەتیان نابین. زۆر بەڕێز ڕایدی پۆلیس ڕێباز کەریم جێگری بەڕێوبەری سەنتەری مانگی هاوبەش لە پارێزگای سلێمانی سپاس بۆ ئامادەبوونت سپاس بۆ ڕوونکردنەوەکانت دەستان خۆش بێ ماندوو نەبن.